گرنگی دام با منداڵ و ئەوەی کە زیاتر پەرەبتوانەکانی بدرێ لە ئەستوبر پرسیارەتی دایک و باوک و پەروەردەکارە و هەمیشە خەمی گەورەی زۆرێکی دایک و باوکانە ئەوەی کە چۆن منداڵەکانیان زیاتر گەشە بکات یان ئەوە تا پەرەبتوانەکانی بدا. بۆ ئەمەش زۆرجار ئەو پشووی هاوینەی کە هەیە دایک و باوک دەوێت لەگەڵ ئەوەی کە منداڵەکەی پشووەردەگرێت بەشێکی باشی ئەو کاتە بقۆزێتەوە و بیکات بە دەرفەتێکی زێڕین بۆ فێربوونی زمانیان ئەوە تا ئەنجامدانی هەندێک چالاکی هەندێک دایک و باوکیشی ئەوەندە خەمی منداڵەکەیەتی ڕەنگە نەهێڵێت منداڵەکەی لە پشووی هاوینە پشووێک وەربگرێت. بەڵام ئەوەی کە ڕێگا دروستەکە کامەیە، ئەو دەرفەتانە کامانن و باشترین بڕیار کامەیە بووی منداڵەکانمانی بدەین لەگەڵ حەز و خولیەکانی خۆیان بگونجێ و دواجاریش سوودی لێ ببینن. بێگوبارەوە پێویستی بە کۆمەڵێک ڕێنمایی و پێویستە کۆمەڵێک زانیاری کۆ بکەینەوە بۆی کە بتوانین لە خەمی داهاتووی منداڵەکان و ئەو پشووە ئەو دەرفەتە بێت کە لە بەردەستیانە لە هاویندا. بەم بەستەش میوانداری سەرحەد عوسمان خۆشناومان کردووە ڕێنمایی کاری پەروەردەیی. سڵاوت لێبێت مامۆستا سەرحەد، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. ئەو پرسیارە بکەم، پشووی هاوین تا چەنێک گرنگە بۆ منداڵ کە سەرەتا وەکو پشوویەک بێت بۆی دواجاریش دەرفەتێک بێت بۆ پێگەیاندنی منداڵ؟ بەڵێ، بەناوی خوای بەخشندەی مێرەبان، سوپاس بۆ ئەم دەرفەتە. دیارە ئێمە کە باسی پشووی هاوین دەکەین لە پشووی هاوین لە گرفتێکی ئێمە مامۆسا. وڵای بەڕێزان من جەم لە دەنگ خۆم دەبێتەوە لێرە نازم یانی تۆزێک ئیشکار هەیە دەوەیە لاکولین. دەستخۆشتان لێ دەکەم کە دەرفەتتان پێداین بۆ یە قسە بکەین لەسەر بابەتی پەروەردەی منداڵ و چۆن بڵێ سوودوەرگرتن لە پشووی هاوین، ئەوەی گرینگە پشووی هاوین ئێستا کە خۆتان بزان دەرگاکانی قوتابخانە داخراوە بە شێوەیەک منداڵەکانمان دەست بەتاڵ بووینە بۆ ئەوەی ئەو دەست بەتاڵیەوە ئەو بۆشایی کە لە ژیانی منداڵەکان و لە ژیانی قوتابیەکانمان دروست دەبێت لە پشووی هاوینەدا چۆن بتوانین ئێمە بیقۆزینەوە بە جۆرێک کە کاتێک فەراغ کاتێک بۆشایی لە ژیانی منداڵ یان لایانی پەروەردەی منداڵ دروست دەبێت دڵنیا بە ئەم بۆشایە بەشتی لاوەچی لەوانەیە بەشتی تر پڕ بکاتەوە. بۆیە گرینگە ئێمە لە کاتی بوونی ئەو بۆشایانەدا هەست بکەین بەوەی کە ئەو منداڵە پێویستی بەوەیە کە ئەو کاتەی بەشتی بە سوود و بە چاڵاکی بە سوود بۆ پڕ بکەینەوە بەڕاستی. بەڵێمەوەسا قوتابیان لە سەرەتاییەوە تاوەکو قۆناغەکانی زانکۆ پێویستە کاتەکانی پشوویان کاتەکانی هاوینیان چۆن بەڕێ بکەن؟ بەڵێ مامۆستا جەن، دیارە قوتابیان هەر لە بنەڕەتیەوەکو تاوەکو قۆناغی زانکۆ بەپێی تەمەنەکە و بەپێی ئاستی ئەو قوتابیە بەڕاستی دەگۆڕێ بە جۆرێک کە قوتابی کاتێک پۆلی یەکی بنەڕەتیە یاخوتە تاوەکو قۆناغی بنەڕەتیە تاوەکو نۆ بە جۆرێکە لەوانەیە قوتابی نەتوانێت بە هەندێک شتی پرسوود بە هەندێک ئیشوکاری پرسوودەوە خەریک بێ دەرفەتەکانی لەوانەیە لە ماڵەوە بەسەر بە یان بە ئایپاد یان بە مۆبایل یاخود بەچوونە کۆڵان و چوونە تێکەڵبوون لەگەر برادەر و ئەوانە ئەوەش کاریگەری سلبی بەڕاستی لەسەر ئەم قوتابیە جێدێڵێت. بۆیە گرینگە قوتابیانی خۆشەویست هەر لە قۆناغی یەکی بنەڕەتیەوە تاوەکو قۆناغی زانکۆ دایک و باوکەکان پەروەردەکاران ئەوە بەخێوکاران بەپەرۆشیەوە لە پشووی هاوین و لە لەو کاتانی کە دەستیان بەتاڵە بڕوانن بە جۆرێک بێت کە ئەم شێوازەیان بۆ هەڵبژێرن، ئەم شتێکیان بۆ هەڵبژێرن کە ببێتە مایی سوودگەیاندن بە خۆیان، بە جۆرێک بێت ببێتە مایی ئەوەی کە چۆن بڵێ پەروەردەی خۆت و پێگەیشتنی کەسایەتی ئەم قوتابیە بە جۆرێک بێت کە هاوین تەواوکەری کات و ساتی قوتابخانە و کات و ساتی دەوام بێ وەکو تەواوکاریەک وەکو بەهێزیەک وەکو لایەنی معنەویاتی ئەو قوتابیە بە شێوەیەک بێتن کە قوتابیەکە هەست بۆی بکات لە پشووی هاوین
دەستکەوتی زۆری دەستکەوتووە و لایانی پەروەردەیی پێشکەوتووە و لایانی زانستی پێشکەوتووە لەوەی کە دایک و باوکە بەڕێزەکان ئەم منداڵانە لە چ ئاستێکن لەم ئاستە بیان خەنە خول بیان خەنە دەورات بیان بن بۆ سەنتەری پەروەردەیی بۆ ئەوەی ئەم قوتابیە ئەم دەرفەتێک کە هەیە ئەم بۆشاییە کە لە ژیانی هەیە بە جۆرێک بێت کە بەڕاستی سود و فایدەی لێ ببینی بۆ ئەوەی بەلاڕێدانە ڕوە بۆ ئەوەی لە ئایپاد لە مۆبایل و لە کۆڵان و لە برادەری خراپ دوور بێت و ئەم دەرفەتە بقۆزینەوە بۆی منداڵەکانمان پەروەردەیەکی جوان و ڕێک و پێک بکرێن و لایانی زانستیان بەرەو پێش بچێ و پشووی هاوین ببێتە دەرفەتێکی گەورە بۆ قوتابیە خۆشەویستەکان ئینشاءاڵڵا. لەستادا هەڵبژاردن زۆرە بۆی کە دایک باوکی جۆرێک لە چالاکیان خولێک هەڵبژێرە بۆ منداڵەکەی، بەڵام بە دیاریکراوی ئێوەکو پەروەردەکارێک چۆن لەم بابەتە دەڕوان؟ ئایا دایک باوک چ کام جۆرە خولە، کام جۆرە چالاکیە، کام جۆرە وەرزشە بۆ منداڵەکەی هەڵبژێرێ؟ زۆر جار ناکۆکیەک گیان گرفتێک دروستە بێ لە نێوان دایک باوک و منداڵدا، بۆی کە منداڵ حەزێکی هەیە، دایک باوک ویستێکی تری هەیە بۆی کە منداڵەکەی پەرە پێبدا و دەزانێت لە مایە لاوازە. لەم کاتێ ئەم هاوسەنگیە چۆن ڕابگیرێت؟ بەڵێ، دیارە خۆمان دەزانین، هەموو لایەک دەمان دەزانین کە منداڵ هەندە خولیا و حەز و تموعی هەیە گەورە نیەتی. بەڕاستی ئەوەی گرینگە دایک و باوکەکە هەست بکات ئەو منداڵە توانای چییە و حەز و خولیاکانی چییە بۆ ئەوەی ئەو پێداویستیانەی و ئەو چالاکیانەی کە پێشکەشی منداڵەکە دەکرێت وەڵامدەرەوەی داخوازی منداڵەکە بێت. بە زۆرێک منداڵ هەیە حەزی بە وەرزشە، بە تایکاندۆیە، ئایا بە یاری فوتبۆڵە یان بە هەندێک یاری تری کە دەبێتە هۆی ئەوەی هەم زاکرەی منداڵەکەی پێبهێز ببێ و هەم منداڵەکە لە ڕوودزەستەیەوە بەهێز ببێ. لەگەڵ لایەنە پەروەردەیەکەی ئەم یاری و ئەم وەرزش و یان چوونی گەشت بۆ باخچەکان، باخچەی ئاژەڵانە، ئایا بۆ شاری یاریە یان بۆ پارکە یان بۆ مزگەوتە یان بۆ ئەو شوێنانەی شوێنە فۆلکلۆری و شوێنە کوردەواری و چۆن بڵێ شوێنە مێژوویەکانە کە منداڵ پێی خۆشە بە گرووپ بە گرووپ گرووپ بە پۆل لەگەر منداڵەکانی هاوڕێکە لە خولەکان بەشدار دەبن ئەوەش دەستە بەر بکرێت لەگەر ئەوەی نەک تەنها خوێندنەکە بێت، نەک تەنها لایەنی پەروەردەیی و لایەنی چوون بۆ خول و دەوراتەکان بێت. ئەوەی زۆر زۆر گرینگە لە ناو خولەکە مامۆستاکان ڕەچاوی ئەوە بکەن کە ئەو منداڵە لە دەرفەتی هاویندا بە شێوازێکی ئازادانە و شێوازێک بێت لە ماڵەوە پێی خۆش بێت کە دێتە خولەکە. بۆیە گرینگە ئێمە دایک و باوکەکان کە سەنتەرێک یاخود ناوەندێک هەڵدەبژێرین بۆ ئەوی منداڵەکەمان لێی بخوێنێ یاخود ئەم پشووی هاوینەی تێدا دەوام بکات، لایەنی پەروەردەیی و لایەنی تەرفیهیش ڕەچاو بکەین. ئایا ئەو ستافێک کە سەرپەرشتی ئەم سەنتەرە دەکەن یاخود ئەو مامۆستایانەی کەوانەکان دەڵێنەوە چۆن بتوانن ئەم منداڵە ڕابکێشن بۆ لەگەر پەروەردەیەکەی عەز و خولیاکانیشی بۆ دەستە بەر بکەن بۆی ئەو منداڵە دوور بکەوێتەوە بەڕاستی لەوەی کە عەز و خولیای بۆ دروست ببێ بۆ خوێندنەکەی، بۆ لایانی پەروەردەیەکەی، بۆ دەرس و دیراسەکەی کە لە ڕۆژانە لە سەنتەرەکە یان لەو شوێنەی کە دەچێت خولی تێدا دەکات بەڕاستی بەو پەڕی دڵخۆشیەوە هاتووی ئەو شوێنە بکەن ئینشاءاڵڵا. ماوەسا دەزانین کە ماوەی چەندین مانگ زیاد لە چەند مانگێک ئەم قوتابیە ئەم گەنجە لە پرۆسەی خوێندندا بووە. زۆر ئیلاک بۆ بە ئەوەی پرۆسەی خوێندن بۆی امتحانەکانەوە تاقیکردنەوەکانەوە تا چەند گرنگە ئەم پشووە پشوو بێت، یعنی ئەم کەسە، ئەم منداڵە، ئەم گەنجە کەمێک پشوو بدات بۆی کە دواتر ئامادەیەکی باشی تێدا بێت بۆ پرۆسەی خوێندن. مەبەستەکەم ئەوەیە کە دووبارە نەخرێتەوە نێو پرۆسەی خوێندنێکی قورس و خۆت ئاماژەت پێکرد کە ئازاد نەبێت لەوەی کە خولێکە هەر شتێکەیە کە خۆی هەڵیبژاردووە. تا چەند گرنگە لەگەڵ ئەوشدا بزانین ئەم ناڵە حەزی بە چ جۆرە خولیای چی هەیە؟ هەیە بێزکردنی مێشکە کۆمەڵێک دیدگای بەهێزە بێت، یاخود ئەوەیە کۆمەڵێک چالاکی جیاواز ئەنجام دەدات، یاخود خولێک کە ئەم داڵە زۆرێگەن پێیان خۆشە فێری زمانێک بن، ئازادی لەو پشووی کە هەیەتی تا چەند گرنگە بۆ ئەم هەرزەکارە یاخود ئەم قوتابیە کە لە پشوودایە؟ بەڵێ، ئەکێت ماوەسە دانیاری بەڕێز. ئەوەی گرینگە پرسیارەکەی جەناب زۆر زۆر گرینگە ئەوەیە کە
اما قطابی بخوی درفتی چی بود درسه پشوی اگور دگری پشوی آوین ناوکی بخوی ویا بمانه کریمه او قطابیه بو ماوی او چند مانگ او سه مانگ چوار مانگی لخوین دنو درس و دیراسه دور جاکه ویتوا لیمتعانات لبابتی قرز لبردوام چون و حاتن بو قطاب خانه لوی دور جاکه تو بو اوی لحاوین دا پشو بدار و خلکان دبین پال پش بو ام پشوه براستی دبی خل باگراون دی چی ترفیهی هبه دبی ام خل باگراون دی چی هبه عزو خلیاکانی مندال و دور کوینه و لامتعاناتی قرز و لخلکان دا دور کوینه ولوی بابتی چیان پیشکش بکین یان واجباتی مالا و یان بدینه یان بجور یک به ام خلانه ببنه بار قرسی ببنه بار گرانی بو دور بکینه ولوی دبی خل پال پشت بیت بو پشو یعنی خلیش بو خوی بشک به لپشوی هاوینه بشک به لپشوی زاکیره و پشوی میشکو دلو درونی او مندالا بو اوی او مندالا حزبو بک براسی لپشوی هاوین دا کومل اکشتی دست کوتوا بشوازی چی آسان بشوازی چی طبیعی بشوازی چی نورمال نک دوباره اما بیخینوا جر خوینه چی قرص خوینه چی بردوام بویا اوی گرینگا خلکان ناب خل مندال همو روژه بشداری تیدا بکات بو نمونه لحفته یکا سی روش بس بو خل ولناو خلکش دا وکو باس من کر ناب تواوی خلکا بین لسر مندال لسر تختیه چی رق دا بنینو و بردوام درسی پی بلینو بویا دبی لناو خلکش دا اما او مندال والی بکین حزبا نفسیتی چی آرام و دلدرونی چی آرام بکلوی که بشداری خلی کردوا بو اوی بشویگ لم خل دا بیتن مندال تیدا بعثیتا و مندال تیدا حزبا بوی بکاتن که براستی شتی چی جاوازه لقطاب خانه چکر لبروی اگر خودش همان میکانزمو همان وسایلکانی قطاب خانه بکار هاتو همان او ضبط و ربطه که لقطاب خانه دکره لخولکانش دکره براستی مندال حزبا به طاقتی دکا حزبا به زاری دکا حزبا بوی دکا که بابتکان دوباره و سباره و تقلیدینه بوی گرینگ دایکو باوکا کان بزانن مندالکان یان دبنت خولیگ دبنت سنتریگ دبنت سناوندیگ و زور زار هي خل براستي زردي هي بو مندالكه ام خل لواني زياني هبي لروي پروردي لروي سلوكيات و اخلاقيات لروي هنديك بابت كلواني مندالكه بجوري شتر پرورده بكن كه لدز در بچي چوكه پرورده ايما كباسي پرورده دكين وكو تاكي چي مسلمان دبي همو اكارو امان ز برزكاني تي دابدي به ام خل ولگر اوانه ترفيهي ولگر وانه هنري كانيش لا لهندي خاله درنتين بونمنا استائما خل هبوا كراوتوا من دال برو براسي اقاري شر براو من دال ام امان زي كبويت شو لم امان زكي لاي دا بلا ريدا شو اوج لبيناو تشي لبيناو او من دال تومبري تموعي شي بودروز بي بست او خله دوايا دايكو باو كتا مشاكل او من دال لري اخلاقيا لري سلوكيات بلا ريدا شو بوی گرینگا ایما بجداری دولت تربیه کان پرورده یکان اتکیتی ون من لانی مندال چون پرورده چی جوان و دروز بکری بشوی که اخلاقیاتی او منداله بپارز ری و بها بالاکانی کردواری لخولکان دا بپارز ری براستی موصل سرحر لیستادا دزانین سپاس بخواچندین سنتر و ناون دی تایبت با بابت اینی کان هیا لبرکنی قرآنی پیروز خوندی قرآنی پیروز اشتابون بفرموندگانی نازدار من و چندین فیربونی چندین ادبی این اسلام اما تا چنگ درفتا که دیگه وقت دتوانه چنگ لین گرنگی بلین زمان و فیربونی هندگ بابتی زنستی ده به لگل دیشه هاوین بخوزتا و بوی که مندالکی بنیره با سنتر اگ ناون دی کفری جان خوندی قرآنی پیروز بیان هندگ لب نمجوان کنی این اسلام که لسور بی شهر و شهر که استدر فتی که برشه با ام بابتا بله والا خوش که باشه کم دیاره سبارت با پسیارکت ایم ازاری واهی من دالکه من یک دنیا پاری لی صرف دکین لو اوی بی بین قطاب خانه چی اهلی یا قطاب خانه چی انگلیزی فیر زمان انگلیزی بکین بلام گدلوانه زور گرینجی بوینه دین که آیا وانا پرورده یکان بتایبتی پرورده اسلامی آیا او بیرو باوری او منداله یا لسه بیرو باوری شی جوان یان لانی آداب و اتکیتی مندالی مسلمان یان لانی فیربونی قرآن نویش دز نویش اوانی که مندال پیویسته لسه رتای حوت سالی و تاوکو ده سالی امشتان فیر بید و پرورده بید لسه ری بو اوی هم بو خوی هم بو دنیای هم بو قیامتی سود و فایده لبینی او زور گرنگ تره لپیش زمانکا لپیش لانی پروردهی مکتب و قطابخانه و آنکانی قطابخانه او زور گرینگه
لیستاش دا خومن دزانی براسی دایکو باوکا کان زور زور مشغلتیان هيا و همومن با ایشوکار و مشغلتی و مشغولین لانی او درفتنه بی وکو پیویز هندک شتی فیری من دالکان من بکین بالام سپاس بخوا استا کومالیک سنتر کومالیک دورات و کومالیک خل لگش شارو شاروش که کان کراوتاوا گرینجی لپال اوی که گرینجی با زمانکان ددری گرینجی با وانکان قطابخانه ددری و گرینجیش با لانی پرورده ای ددری پرورده چی اسلامی دروس پرورده چی جوانی مسلمانانه پرورده چی جوانی کردانه کردواریانه چون بلای لسر قیام و لسر بها بالاکان و لسر ریز و لسر خوشویستی لسر ریز گرتن لدایکو باوگ و ریز گرتن لهاوریکانی ریز گرتن لزیرانی چون بتوانه من داله چی پرورده بکن که دهاتو ده ایما لکوملگه اگده حزب امان بکن براستی چون که هر من داله لسر پرورده چی جوانی اسلامیانه و لسر پرورده چی جوانی قرآن و سنت پرورده به براستی تاکی چی لیده دستی هم بو خوی هم بو دورو بری تاکی چی امین دست پاک چاو پاک لدهاتو ده بو اوی لکوملگاش ده ده بیتا کادیری چی بوفا و کادیری چی بوفای کوملگا کمان لوی که لهر سیکتر کار بکات او من داره لدهاتو ده بیتا دکتور چون دکتوریک یعنی ده بیتا اندازیار چون اندازیاریک دکتوریک بیت تنها هدفی پاره و سرور سامان و ماده بیت یا خود هدفی قیامتی شی لپشتو بیت هدفی چی مروف دوستی و انسان دوستی شی لگر ده بیت بوی اوی گرینگ ایما ام من داره هر لعنی زانستی که نبید لعنی اوی او زانستی قطاب خانه و اوانه نبید زیادتر گرینجیش با لعن پرورده یه درستکه بدرید بوی او منداله حزب مراقبه خواهی گوره بکا و حزب اوی بکاتن که پیویست رئیس لدائکو باو چخوای بگرید پیویست رئیس لدورو برو زیران و کسو کاری خوای بگرید چون که پیویست واجب لسری و پیویست روزانه که تعمر دکو دچیت درو دیتوا با اتکیتو بشیوازی پرورده چی دروز بی بوی زور زور گرینگ دائکو باو که برزکان ام هاوینه به درفت بزانن یعنی لدو خولی باش بگرن بزانن چی نسر پرشتی خولکان دکن و ما مستاکانیان چی نه متابعه چی جوانیان بکن بیان نرن ام خود دوراتانه که سود و فایده هی بو خویان و بو عائلکان و بو دورو بریشان انشاءالله نکر ایم بین پیداگری رو بکن ام من داله فیر زمان بید فیر زمان بید لپالی داده بی پرورده کشی لگل داده بید اوی زور زور گرینگ براستی متعهدی تر ما وصلم سردمی استاد که چندین میزگوشنی دیگه هن دعای پرورده برو آقای کی دیگه برن و خود آماده پیکر اما زور زور گرینگه خوشبختانه چندین دزگاو شنی باشه با پرورده کردن و لگل پرورده کردن دا او بابت عینیانه جر گرینگه با من دالان چون که لپروسی خوردن داده زنی که پرورده زور جوانه که اخلاق زور جوانه که او بابت پرورده عینیانه زور کامل لپروسی خوردن دا باید زور گرینگه هاین پشی هایم کرده درفت یک بشه که حلبتا براب که لحفته یک دا یک روشش بلوانه کفایت به با منداله با کسی که فیری او پرورده جوانانه ببید اکید ما مستاج جان اکید یعنی اوی زنابت بازدکی اما استال اقتاب خانه کن لوانه گرینجی با زمانی دو موسیم اوانه لوانه اونده گرینجی با زمانی انگلیزی و عربی اوانه بدره اونده گرینجی با زمانی کردیش نداره ولانی پرورده براستی لانی پرورده اسلامی به تایبتی دتوانم برم لناوند کان خوندن زور زور کالبویتوا یعنی حرب بشوی کالبویتوا زاروی وانی پرورده اسلامی یان خصوت درسی پنجم و ششم بو قطابی هتا قتی لینه به براستی چومری او یان زاروی کسه کا پابنیه به آداب و روشتی اسلامی پابنیه به براستی شعائر کان اسلامی پیروز او درسی آین دلی توا چکه اوی زور گرینگا ایما ام فراغاتی که لکتاب خانه کن دروز دبید براستی بین لرگی دورات و لرگی خل و لرگی ماموستا و بو خوش من لمالوا آگا من للاینی پروردهی من دارکان بی بو اوی براستی اما نقصی چی گوریه لپرورده دا بوی ضروره اگر اما بمانوی تاکیک پرورده بکین تاکیک لدهاتو دا او آمانزی که همانه بی پیچین لوی که تاکی چی سود بخش بی با دارو بری دوی بگره اینو بوانه پرورده یه دروستکا که اویش پرورده اسلامی پرورده دینیه هست کردن با مراقبه و ساودیری خواهی گوره اینش بویا اوی گرینگا ماانستای برز لو بابتا زاری واهی مندال دا چیتا سنتری چی قرآن یا دا چیتا سنتری چی پرورده ای که ام مندالا بدوای ماوی اگ دا گوره کدیت و معرف سلام دکه کدیت و لدرگاد دکه کدیت و دستی دای چی دستی باو چی ماز دکه یعنی اول لیو فیرده بی براستی لوانه زور زهره بوا اما من دال شوت ناوان دیگ پا
پاری چی زوری اند صرف کدو بو ای فیر زمانک لزمانه کان بیت پرودکی با اقار شید دراچوا دو ادا کو با کک بو خو یعنی امن بو خو یعنی ک لا سنتری چین لا رخرای قطابیان لا ناوندی هولیر زارو بدا کو با سردانی کورونا پیگوتونی او با اشکرا گوتی ما سایبرز براستی من دالکم هزدکم اکار و اخلاق سلوچاتی گوراوا و پاری چی باشم لري صرف کدو راست فیر زمانه ک بو فیر او بو بلام لولا نه براستی اول لګر عادت او تقاليد منه غونځ کوملک اکار روش فیر بو کلهګر ایمه نه غونځ بو یا بناتاری در مینه ول شو نه او ای گرینګا براستی هر ایمه پیداګری لو بابت نه کین اگر وک جناب باسکر استاد برس اگر هفته یک روش به من دارک ما بنیرین بو سنتری چی پروردگی اسلامي بو او بتوانین من داله کمان اگر بو خوشمان او درفته مان نبه پروردی شي جوانو دروز بکره و هندک سنتری شي براسي امر خو تان دزانن له شاشکان ولا سوشال میډیا بردوام رکلام بو پیمانګا کان بو سنتره کان بو دزګا کان دکری دای کو باو کبر زکان دای کو باو کو خوشويستکان براسي لیره و یعنی یک پیژنیاریان بو دکین هر کا رکلام چان بینی هر کا شتي چان کو تبرچاوی فیر زمان او فیر نازم چي اوانه دکری یان خودی ملوانی سیاسی یکسر پیوندی با شونه و نکن و نایب نوسن براسی. اوی گرینگا لکورنوب کند و شونه آیا او کسانی که ام شونه برای و دبن یان او ماموستانی که وانه کند دلین و آیا هدف و آمان زیان سیا یان باگراوند که یان سیا آیا باگراوندی چی پروردهی و اخلاقی و روش برزیان هیا یا خود هر هدف یان بازرگانی کردن با جیفانی قطابی و پارکو کردنوی که لم پشوی هاوی نده. بویا بعد زور زار ایمه دای کو باو که کم به اگاند وی دله من داله کم باش فیر زمان بو باش فیر او بولو سنتر لو شونه بلم به اگاند وی کومل سلوکیات او اخلاقیات تی دا ګوراوه اگر لمار با زور زور یعنی او کی سودو فایده کی زیاتر بو بویا کات اخلاقیات بها بالا کان ما ددزدا بالی ر فیرشته چتر به پراستی کارساته بویا دای کو باو که کان دوباره دباره دکینه و دبی زور اگادار بن من دالکان یان هم له قطابخانه کانش براستی چکه استا کومله قطابخانه بناوی اهلی و نه حکم مشکل او نتا و هم کومله سنتر و دورات و خلو پیمانګاش کرا و نتا و دبی ایمه بی لیکورنویګ لسر باګراوند کوا سدانی شو نه کو لوی کنک هر رکلام یکو هر شته کو ته برسامانو تلفون بکینو ناوی من دالکان بنوسین او زور زور گرینګا لوی ک دای کو باو کان اگاداری بن و بجداری شامپی بکن له خلو دورات کان نه هیلن من دالکان د مالو دانشن بدیار آیپاد و بدیار برادری خراب و کولان و آوانه آوشهر براسی خرابه بوی لام کشوهای که استاتی داینه براسی همو دایکو باو که کان مشغولتیان هیا همو دایکو باو که کان خریش ایشو کار و کسبتو چونه دروی خویانن بوی گرینگا اما آورلم دالکام دینو الحمدلله سپاس بخوا کمالک سنتر و استافو شون هیا لگش شارو شاروس که کان دتو دتوانن من دالکان به امانت تسمیلی وام بکن و هم کاته چی پرسود بسر بن و همیش او فراغی که هیا بشتی بسود و تساکو پروردی پریب کنو انشاءالله بله زور سپاس با برنس ماموسا سرحد عثمان خوشناو رین مایکاری پروردی زور سپاس اگه این کم درفتت بیم بخشی